میوانێک مەکەن ڕزگار گەڵاڵی شارەزا لە کاروباری ئۆکرانیا کە لە کۆڵن لە ئەڵمانیاەوە لەگەڵمان دەبێت ئەو خۆی پێشتر ئەگەر هەڵە نەبم لە ئۆکرانیا بووە بەڵام ئێستا چۆتە ئەڵمانیا دکتۆر ڕزگار ئەم کاتتان باش سبەی گەڕەکی دیکەی دانوسانەکان بەڕێوە دەچێت لە تورکیا لە نێوان رووسیا و ئۆکرانیا ئەم کاتتان باش سەرکەوتون سەرۆکی ئۆکرانیا دەڵێت لەگەڵ ڕووسەکان باس لە هەرێمی دۆن باسەکەین باشە بۆی بگەین بە تێگەیشتنێکی هاوبەش پێتان وایە لەم گەڕەدا سەرکەوتن بەدی بێت لە دانوسانەکانە شەڕ ڕابگیرێت بەڵێ زارشتر شەوتان شاد ئێستا لە کۆڵم ئەگەر بەیانی دانیشتنەکان دەبێت سیمانجی دانیشتنەکان دەبێتن ئەگەری هەیە سیسێ بێتن دانیشتنەکان ئەگەر بەیانی داننیشن بەم دانیشتنانەی ئایندە ئەگەر شەڕ لەم فترەی داهاتووە ڕانەوەستێتن ڕاستی شەڕەکان چەند محوەرێکی تر دەگرێتە بەر محوەری ئەتۆمی بە چەکی ئەتۆمی نابێ بەڵام پێگەی ئەتۆمی کە بلۆکی یەک و سێ دوو سێ چواری چرنۆبل کە بلۆکی یەک لە ساڵی ٨٦ داخراوە ئێستا سوپاکانی رووسیا کە لە چرنۆبلن ئەگەری هەیە ئیشعاعاتی بلۆکی دوو سێ چوار یعنی تەشەنە بکات و چێشە دروست بێتن وەکو لە زەپەڕۆژێش کە لە شەردەشتی سوپای رووسیا کە پێنج وێزگەی هەیە لە چاپێککەوتنەکانی یەرابردوش لەگەڵی و باسمان کرد دەبێتە شەڕی پێگەی ئیشعاعاتی ئەتۆمی نەک شەڕی ئەتۆمی زایدەن دەبێتە شەڕی ئیکۆلۆگی غاباتەکان کە ئەمڕۆ نو سعاتێک پێشئێستا تازە لە لوسکیدا ساروغە دوورهاوێشەکانی رووسیا کە لوسکیدا و لە لۆڤۆڤیدا و لە ئیوانە فرانکفورتیدا ئەم جارە زاپەدی گرتووە لای غەربی ئۆکرانی گرتووە یعنی کە لە سنوورەکانی رووسیا دوورن کە لە نزیک بە لە رووسیانە هەرکە دوێنێش لە شاری ژیشۆف لە ماسکەرێکی سەربازی ئەمریکیەکان کە بایدن لێوە بوو ئەمە پەیامیش ڕووسەکان بوو شەش ساڕۆڤیان ئاراستەی لڤۆڤ کرد کە پێگەیەکی نەوتیان سوتان لەوێ چواریان کەوت تووشیان زۆر بە حەساسی ئامانزی خۆیان پێکا هەروە شەڕی نەوت و بانک و بانکی و شەڕی ڕوبل لێتە ئاراوە کە هەنگاری ئێستا بە هیچ شێوازێک ڕازی نییە هاتۆتە لە ناتۆیە بەڵام دەڵێ من ئەرزی خۆم بەکار نەهێنم بۆ وی چەکی هاوپەیمانان بگاتن بە ئۆکرانیا یعنی ئەمە دراوسەیەکی ئۆکرانیە و کە سنووری لەگەڵ ئوشگەرەدا لە هەمان کاتیشدا هەنگاریە ئامادەیە ئامادە نییە نەوت نەکرێتن لە رووسیا بەڵام ئەگەری هەیە بە ڕوبل نەکرێت هەروە شەڕی ئینتەرنێت و هاکەرەکان کە وێزگەیەکی زۆر بەهێزیان هەیە لە مۆسکۆ ترافی مۆسکۆ پێگەیەکی پەیمانگەیەکیان هەیە ئەو شەڕانە ئایندەی دەگەڕێتەوە دروست دەبێتن بۆ بەریتانیا و ئەمریکاش ئەو سنووری ئەوروپاش دەگرێتەوە ئەمە شەڕێکی ترە هەروەها شەری ئیکۆلۆگی غاباتەکان کە ئێستا دەستی پێکردووە لە سنوورەکانی زاپەد لێدەداتن ئەو چوار محوەرە دەبێت وەلا لە چاوپێککەوتنەکانی ڕابردوش لەگەڵ ئێوە ئاماژەمان بە لە دوو هەفتە پێشئێستا ببینم دێ ئاماژەمان بە شەری ئازەربایجان و ئەرمینیا کرد کە فرۆنتی دووەم دەبێتەوە ڕووس ئەم جەبهە دەکاتەوە بۆ ئەوەی ئاژاوەی شەڕی نێودەوڵەتیە بکەوێتە ئەو زۆنە ئەو شەڕانە هەموو فۆرمی سیاسی فۆرمی اقتصادی نێودەوڵەتی بەخۆیان دەگرن کە دەبینن ئەمڕۆ ساژاوەشی اقتصادی دروست بووە لەو دانیشتنانی بەیانی یاخود سیمان ئەگەر بەیانی نەیکەن بەتەسیسیە چوار خاڵ هەیە کە ناگەن یەک تاکید ناگەن یەک بەڵێ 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 ڕۆژ دەدەن بەڵێ ئەو خاڵان یەکەمیان مەسەلەن پرزیدێنت زەلێنسکی داوا دەکاتن کە زمانی ئۆکرانی تەنها ئەو زمانە بێتن کە رووسیا دەیەوێتن زمانی رووسی زمانی دووەم بێتن لە ئۆکرانیا کە وەکو لە پێشوودا زمانی یەکەمیش بۆ دەتوانین لە هەندێک زۆنی ڕۆژهەڵاتی ئۆکرانیا ئۆکرانیەکان دەڵێن ئەمە زمانی ئەگەر زمانی رووسی زمانی دووەم بێت دەبێت زمانی پۆلۆنی و هەنگاری و ڕۆمانیش کە دراوسیەکانمانن سیستەمێک دروست بکەین ئەوەی دەوێتن زمانی رووسی لە هەر شارێک دروست بکات دەبێت پریڤات شکۆڵ بکاتەوە یان مەدرەسەیەش تایبەت بکاتەوە یان زانکۆیش تایبەت بکاتەوە بە زمانی رووسی و لە لای ئەوان فینانس بکرێتن یاخود پۆلۆنیەکان یان ڕۆمانیەکان ئەوە یەک لە خاڵەکان خاڵی تر کە ناگەنە یەک بەی شێوازە کە ئەلێنێر و دینێر کە دانێسک و لۆگانسک دەیانەوێتن ئۆکرانی دەڵێەوە شاری منەو دەبێ بگەڕێتەوە
روسياش رنجا لفتره اذا هاتو بي ام اي لمانجي بينز رنجا ريفراندوم بكريتن بقريتو سر روسيا يعني بي ام اي لمانجي بينز لدواي مانجي بينز سرتا ياخذ دواي مانجي بينز اگر الوزي وشر لو زونه نمني بريبيشتر برون ريفراندوم كان كويك لتشاشه جنجا كان قرم اوكرانيا داوا دكا طلعت دبي اوش بشك الاوكراني قرم هالكوتاي هات ولا لا مسمى لفيك الكوتاي هات واش باس تش درو درجا دبي بالتفصيل يقول باز بكين او خالانن ك ما جي بي دكريتن بحقيقه كناغن بهيت شي وازق ناغن بيكت يعني اگر هاتو زمان اوكراني وزمان روسي بكوات اوكراني تسميلي اراده روسيا اگر هاتو دانيسكو لوغانسك بله باشا بلام زيلينسكي دلت لم گرانی دانوستان دا باوردی قسل سر بلاینی اوکرانیا لنیوان رجعه و روسیه دکین هز با نرمی اک ناکی للاین اوکرانیا کنید بلاینی که تنها اوی که ناست ناتو ناست ناتو بله حتما یعنی اوکرانیا روسیا اوی لتوقعی روسیا نبو دو هفته بو شرکه لیج خان بو دومان بو دومان گروی بلهم روسیا استراتیجیت شرکان فراوانتر دکات نو کو امازون پکرام چار محوره دگری تو کم امازون پکر اوکرانی کان ام باشته ک پی برام لیدان امریکا 700 میلیون دلار ددا با اوکرانی ک لولات یش چیک ک دراوسی یش زور بو چوک 1 میلیارد دا امریکا او جابیلیان یعنی ک تانک کانی پیدا شد تریندریک جاویلینی 100,000 دلاره ده دفتره باشه یعنی اگر امریکا 700 میلیون دلار بده به اوکراینیا ثوابت 700 تانک پیدا شد 700 سه جاویلینی پیدا داد روزانه اوکراینیا کان لمحور کانی اودیسا و تا دقت خارکوف و دقت سنور کانی سومو خیرسون 500 جاویلینی هم پیوسته سرباز کن که واتا او پاره ای که امریکا هاتو پال پشتی اوکراینی پیو بکاتن باشه روزونی و اگده کن یعنی بزانه دوستایتی امریکا ایل شرکانی اوکراینی چون زلینسکی تیه ده گاتن شرک تازه خلقه و کار لکار ترازه و تنانت اگر بین باسی او بکن سچی او پاشماوکانی سچی اتحاد سوویتی که لفروککانی میکا که لپولونیا ماواتو باشه کمیکیان یک ده درست کرکانتی که ارمینیه باصله لسدم اتحاد سوویتیا امریکا راضی نبو که پولونیا و تکانه بده با اوکرانی که فروکیه دجی فروکیه فروکیه پیدا کنده یعنی اما دوستاتی امریکا با اوکرانی کن بدر کود که چند ترسناکه یعنی تنها رکلامه بوی اوکراینیا اوی هزی بازی خویت هزی زمایوری خویت هزی سچی خویتی که لنا ولی گل او دراوسیانی که مترسیان لست در لراون دیگه باست بله امریکا چکسلوواکی و پولونیا و آلمانیا و آوانی ترن اوکراینیا با قربانی پهل پشتن بله لگه بارست بله لگل بارست من لا صاحب پیکوتنی دو ما بو سی ما بو اما جمع پیکوت من ام شراب قرز دیکات اوکران بحقیقت پی دلم یعنی اشتکان الوزی زور فران است فرانت دوم که اگر شری خوانه که شری ارمنی و آذربایجان رو دام اما دنیا به کارتی چتر دشوی اندریت که لگل اوشا اما جمع دو هفته زیاتر پیکر که دوینه پیر حرکاتی درز بو روسکان سرباز یعنی روس کارتی زوره با شرق اروپا تنانه دم روزانه ده هاتو ملفی نو تو روبل بکرده کردستان شانسی هی اگر لگل ترکیه ریگ بکویتن لگل ترکیه چکه عراق لزونی ولات خلیجی کان دیت دره ولات خلیجی کان اوانیش توشی اعجاوه یک دبن اما لیرانه اما جی پیدا کنو دیبینی لان دیش نزدیک ده بلام عراق ملفی شتابتی هی لعراق شهرمی کردستان ملفی چی زور اکسکلوسیوی هست اگر بتوانی لرای ترکیه و زونی اوروپا و نو تو آلگوری اوروپا بکاتن رنگ قطر شانس چی هبیتن لنا زونی خلیزه یا خود امارات اگر اقلیتی چی خوی لدز نداتن بشرکانی امریکا اوانا رنگ اگری شانسیان هست اگر بلام ترکیه و هرمی کردستان براستی کارتی چی آلتونین و آینده نو تی اوروپا دتوانن بکاری بیدن که شانسی که دبی ایشی لسه بکره دبلوماتیانه دبی زور استراتیجیانه ایشی لسه بکره اقتصادیانه ایشی لسه بکره اما زونی نوت المانیا استا لحالت یک دایه نازانی چی بکاتن یعنی
بحقيقت همو اقتصادي لقال ايوش اما جمان بيكيد اقتصادي لسد اوروبا لسد روسيا لروانجي انرجيا لنوتا لطاقة يعني تمشى عدك اوروبا همو يشلجاوة بمبم شرايا يعني مضاعف دوزار نوتو بنزينو جرمي استر رنج الزون برو بهار وبرو او بروا بلام خو كارجي هم بيوستي بانرجيا خو فتره شي دهاتو او شرك وتايناتنا باساني بيوستي ب ب ب بجرمي هي او انا همو همو شيشن لفيشوي اوروبا دا و 5000 كرت عاتن برو سنوره كان كان يعني ايش اوابن امرو حب مليون اوكراني اتو لا شو عندها بنت من يككم لأوكرانيين كهاتوما يعني أو أنا مش شيء اقتصادين شركان شري اقتصادين روسيا زور زرر دكا بلان باقراون دي هي دراسة دكاتل أمريكا اشتنها أو أقري شيء هي بيكاتيك بيتن لقل أمريكا يا أخوة ما هو سياسة بحرية كقولة أقري يا أخوة روسيا وأمريكا بزور بنهاني دور بدوري على قولش تكامل كان بقول أوروبا شيء شبيه بكون دور اقتصادي وبقول ملك في إيران بيتبيش وخو بيني من السعودية أو نوتيكا ديني هير شكرا للا يمنيا كان وخو أمره بيني من أوكرانيا كان شيء صاروغي صاروغة دور هارج حساسة كاني روسيا جيش تلفوف وبيجي نوتي خو أما شري نوتة شري روبلة شري اقتصادة حقيقة إذا شري إيكولوجي ديتا بيه شري إنترنت ديتا بيه شري أتومي نابيتن بلام شري بيهي أتومي دبيه دست خوش سپاس بو دكتور رزگار قلالي شارزة لكاروباري أوكرانيا كلا شاري كولن لألمانيا ولا قلمان بوي سپاس تان دكام شوتان شاد بيسد كتوبن سپاس بيه